ئازیزانی NRT سڵاوتان لێبێ. پەیوەندیەکانی ئۆپۆزسیۆن بە تایبەت گۆڕان لەگەڵ پارتە دەسەڵاتدارەکان لە چ ئاستێکدایە؟ پرسی نزیکبوونەوەی یەکێتی و گۆڕان، هەروەها پرسی کۆنگرەی بزووتنەوەی گۆڕان. گفتوگۆی ئەم پرسانە و چەند پرسێکی دیکە دەکەین لەگەڵ جەلال جەوهەر ڕێکخەری ژووری پەیوەندە سیاسیەکانی بزووتنەوەی گۆڕان. کاک جەلال زۆر بەخێر بێیت. زۆر سوپاس دەکەم. کاک جەلال قسەیەک هەیە دەوترێ ئۆپۆزسیۆن لە کوردستان جۆرێک لە ساردبوونەوەی هەیە لەسەر ئەو پاکێجانەی کە پێشکەشی دەسەڵاتی کرد لە ساڵی ڕابردوودا. بە تەقدیری ئێمە ئەمە ڕایەکی دروست نییە، چونکە لە نزیکترین کۆبوونەوەی لووتکە لە نێوان لایەنەکانی ئۆپۆزیسیۆن، بزوتنەوەی گۆڕان، یەکگرتووی ئیسلامی، کۆمەڵ، لەوێ جارێکی تریش لە حەڤدەی دەی مانگی ڕابردوو جارێکی تریش تەئکید لەسەر پاکێجەکان کراوە و لە پێشیانیشەوە تاکید لەسەر گێڕانەوەی پرۆژەی دەستوور کرایەوە و تاکید لەسەر ئەوەش کراوە کە هەرسێ لایەن تەئید و یان پشتگیری یان داوا ئەکەن سیستەمی سیاسی لە کوردستان لە سەرۆکاتیەوە بگۆڕێ بۆ پەرلەمانی. بەڵێ کاک جەلال، بەڵام تا چەند تەئکید کردنەوە بەسە بە تەنیا، لە کاتێکدا ئێوە تا چەند بەدواداچوونتان هەبووە بۆ ئەوەی بزانن تا چەندی خاڵەکانی ئەو پاکێجانە جێبەجێ کراون؟ ئێمە بە تەقدیری ئێمە تا ئێستا ئەوەی کە هەیە پێیوترێ مفاوەزات و گفتوگۆ ئێمە پێمان وان نییە هەتا ئێستا لایەنەکانی دەسەڵات جددی بن لەسەر جێبەجێکردنی ئەم پاکێجانە بە لە ڕووی عملیەوە خۆیان لە چەندین کۆڕ و کۆبوونەوە لە مستەوای بەرز لە ئاستی زۆر زۆر بەرز ئەخرارەکەن بەوەی کە لە کوردستانە فەساد هەیە لە فەسادی سیاسی هەیە فەسادی قانونی هەیە گەندەڵی ئیداری و دارایی هەیە بەڵام بەڕاستی ینی لە ڕووی عملیەوە تا ئێستا وەکو پێویست هەنگاویان بۆ نەناوە. بەڵێ کەواتە ئۆپۆزیسیۆن چی هەیە بۆ مامەڵەکردن لەگەڵ دەسەڵاتدا لە داهاتوودا؟ ئێمە جگە لەوەی کە لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەو مەشروعی ئیسلاحی سیاسی هەیە تەقدیمیەکە و ئیسراریشی هەیە لەسەر جێبەجێکردنی لایەنەکانی ئۆپۆزیسیۆن پێیان وایە تا ئەمڕۆ تا ئێستا هەموو ڕێگەکانی پێویستە هەموو ڕێگەکانی خەباتی مەدەنی بگرنە بەر مەبەستکردنی خەباتی مەدەنی مەبەستمان هەڵبژاردنە مەبەستمان پەرلەمانە مەبەستمان ڕێگای قەزایە مەبەستمان ڕێگای ڕاگەیاندن و میدیاکانە مەبەستمان حوار و گفتوگۆ و مفاوەزاتە مەبەستمان خەباتی جەماوەریە مەبەستمان خۆپیشاندان و کۆڕ و گردبوون کۆڕ و کۆبوونەوە و رێپێوان و گردبوونەوەیە، هەموو ئەمانە ئێمە لەم قۆناغە بە پێویستی زانین بۆ ئەوەی کە بتوانین دەسەڵات بێنینە سەر مێزی گفتوگۆ و وا بکەین بەڵام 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 لە بەرامبەر جێبەجێ نەکردنی ئەو ئەو داواکاریانی کە تاوەکو ئێستا ئۆپۆزیسیۆن هەبوو واتە چەند داواکاریەک هەبوون بەڵام تاوەکو ئێستا بە شێوەیەکی جدی وەکو خۆت باست کرد دەسەڵات، پارتە فەرمانڕەواکان لێرە نەهاتوونەتە پێشەوە بۆ بۆ جێبەجێکردنی ئەم خاڵانە. چاودێرانی سیاسی زۆر جار باس لەوە دەکەن کە دەبێ ئۆپۆزسیۆن ڕێگەی دیکە هەڵبژێرێت بۆ ئەوەی دەسەڵات ناچار بکا کە ئەو ئەو خاڵانە جێبەجێ بکات. لایەنەکانی ئۆپۆزسیۆن بیریان لە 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 بەدیل کردۆتەوە، ڕێگەی دیکە کردۆتەوە بۆ ئەوەی دەسەڵاتی پێ ناچار بکەن کە ئەو ئەو خاڵانە جێبەجێ بکات. ئێمە تا ئێستا باسم کرد تا ئێستا لایەنەکانی ئۆپۆزیسیۆن هەرسێلا تاکید لەسەر جێبەجێکردنی پاکێجەکان ئەکەنەوە، هەرسێلا سوورن لەسەر ئەوەی کە رێگای خەباتی مەدەنی بگرنەبەر بۆ ئەوەی کە ناوەڕۆکی ئەو داوانەی کە ئێمە باسمان کرد کە دەڵێن خەباتی مەدەنیش مەبەستمان هەڵبژاردن مەبەستمان پەرلەمان مەبەستمان قەزا مەبەستمان خەباتی جەماوەری خۆپیشاندان خۆپیشاندان ڕێپێوان هەمووانی کە باسمان کرد هەتا ئێستا لایەنەکانی ئۆپۆزیسیۆن نەگەیشتونەتە ئەو قەناعەتەی کە بیر لە بەدیلی خەباتی مەدەنی بکەنەوە ئێمە پێمان وایە دەبێ لایەنەکانی دەسەڵات بیر و عەقڵیەت و تێگەیشتنی خۆیان بگۆڕن لەسەر مەسەلەی ئیسلاحی سیاسی لەسەر مەسەلەی شێوەی حکومڕانی لە کوردستان ئەگەر نا بەم تەریقەی کە ئێستا هەیە ئەنجامی باشی ناوێ. کەواتە بەو پێی وەکو خۆت وتت ئێوە مامەڵەتان هەبووە لەگەڵ دەسەڵاتدا و دانیشتنتان کردووە، گفتوگۆ هەبووە، دەمەوێت بە ڕاشکاوی پێم بڵێیت تا چەند ئومێدتان بەوە ماوە کە ئەم دەسەڵاتە توانای چاکسازیکردنی هەیە؟ ئێمە لە تەجروبەی ئەم ماوەی سێ چوار ساڵی ڕابردوو و پێشتریش کە با بڵێین بە شێوەیەکی تر لە ساحەی سیاسیەکە بووین ئێمە پێمان وایە ئیرادەیەکی سیاسی حەقیقی نییە ئێستا لە ئارادا لەلایەن لایەنەکانی دەسەڵاتەوە بۆ چاکسازی بۆ چاکسازی سیاسی یاسایی ئیداری دارایی چاکسازی لەو جۆرە نییە بەڵام بە تەقدیری ئێمە هەم لایەنەکانی ئۆپۆزیسیۆن و هەم فشاری جەماوەری و ینی ئەمانە دەتوانن دەوری چاکیان هەبێت دەوری دیاریان هەبێت لە ئەوەی کار بخەنە سەر لایەنەکانی دەسەڵات بۆ گۆڕینی بیری دەسەڵات عقلێتی دەسەڵات بۆ گۆڕینی تێگەیشتنی دەسەڵات لە مەسلەی ئیسلاحی سیاسی ئێمە پێمان وایە ئێستا ئیرادەیەک هەیە ئەو ئیرادەیە ئیرادەیە ینی ئیرادەی ئیسلاحی سیاسی نییە پێچەوانەکەیەتی لەلایەن دەسەڵاتەوە پێمان وایە دەسەڵات ڕۆژ لە دوای ڕۆژ نزیکی زیاتر نزیکەوێتەوە لە فەساد و و دوور ئەکەوێتەوە لە دیموکراسیەت و بنەماکانی دیموکراسیەت و عەدالەت جا بۆیە ئێمە پێمان وایە تا ئەو تێگەیشتنی خۆی نەگۆڕێ لە مەسلەی شێوەی حکومڕانی و سیستەمی سیاسی لە کوردستان ئێمە پێمان وانە بتوانێت ئیسلاحی سیاسی بکە بۆی ئیسلاحی سیاسی بکە دەبێت تێگەیشتنی خۆی بگۆڕێ لە مەسلەی سیستەمی سیاسی و بەڕێوەبردنی حکومڕانی ئێستا هەیە ئەو دەسەڵاتی ئێستا هەیە ئێوە ئومێدتان پێی هەیە بۆ ئەوەی کە گۆڕانکاری لە خۆیدا بکات و ئەو داواکاریانەی کە باستان کرد جێبەجێی بکات؟ ئێمە هەر وەکو باسم کرد ئێمە لە هەوڵداین تا ئێستا نەگەیشتوینەتە ئەوەی کە بەدیلێکی ترمان هەبێ تا ئێستا ئێمە بڕوامان بەوەیە ئیسلاحی سیاسی ئەولەویەتە لەلای ئێمە. باشە تۆ تۆ باست لەوە کرد کە ئەم دەسەڵاتە ڕۆژ بە ڕۆژ دوور دەکەوێتەوە لە دیموکراسیەت و نزیک دەبێتەوە لە فەساد ئێوە چاوەڕێی چی لە دەسەڵاتێکی لەو جۆرە دەکەن؟ هەر وەکو باسم کرد یعنی تا ئێستا ئێمە نەمانتوانیوە بەڕاستی ئەو زەختە بە هەموو لایەنەکانی ئۆپۆزیسیۆن و بە زەختی جەماوەریش وا بکەین کە لایەنەکانی دەسەڵات مل بدەن بۆ ئیسلاحی سیاسی هەر وەکو وتم یعنی ئەم پرۆسەیە پرۆسەی ئەم گۆڕینی عقلیەت گۆڕینی تێگەیشتنیان لە مەسلی حکومڕانی پێویستی بە ئامادەکردنی هەم سیاسی هەیە هی حزب و ڕێکخراوە سیاسەکان و هەم پێویستی بە ئامادەکرد ئامادەکاری جەماوەری هەیە دەبێ ئێمە لە خۆڵێکەوە وا بکەین کە جەماوەر وشیارکەینەوە، خەڵک وشیارکەینەوە، تێیان گەینین لە مەسەلەی ئەم فەسادە و زەرەر و زیانەکانی فەساد، تێیان گەینین لە مەسەلەی مافی هاوڵاتی، یعنی ئێستا ئەوەی کە جێگەی داخە زۆر ئەمە لە کوردستان وەکو پێویست نابینین هاوڵاتی بە مافەکانی خۆی ئاشنا بووبێ و وەکو پێویست نابینین هاوڵاتی داوای مافەکانی خۆی بکە و بەرگری لە خۆی کە وەکو پێویست بۆیە بە تەقدیری ئێمە ینی ئەم پرۆسەیە ئەم پرۆسی سیاسیە ئەگەر بمانەوێ بە بە شێوەیەکی هێدی و هێمنی بەڕێوە بچێ دەبێت کار بکەین لە پێش هەمووی بۆ شارکردنەوە و بە ئاگاهێنانەوەی خەڵک و بۆ هێنانی خەڵک بۆ سەر خەت. زۆر باشە کاک جەلال هەندێک جار باس لەوە دەکرێت کە لایەنەکانی ئۆپۆزیسیۆن لە ناو خۆیاندا لەسەر هەندێک پرس یەک هەڵوێست نین و یەک بۆچوونی گشتیان نییە و کۆکیان نییە لەسەر بابەتەکان بە نمونە ئەوەی کە یەکگرتووی ئیسلامی کوردستان بەشداری کرد لە ئەو وەفدەی کە چوونە بەغدا بۆ بۆ ڕێکەوتن لەسەر یاخود چارەسەرکردنی کێشە هەڵپەسێردراوەکانی نێوان هەرێم و بەغدا و بەڵام لە بەرامبەرا گۆڕان و کۆمەڵ بەشداریان نەکرد. ئایا لایەنەکانی ئۆپۆزسیۆن کۆکن، هاوهەڵوێستن لە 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 ئەو ڕووداوانەدا یاخود لەسەر ئەو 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 باسانەی کە دێنە پێشەوە؟ بە تەقدیری ئێمە یانی بە لێکدانەوەی ئێمە و مەعلوماتی ئێمە ئەو لێکدانەوەیە لێکدانەوەیەکی دروست نییە. لایەنەکانی ئۆپۆزیسیۆن. ئێستا مەشروعێکی ئیسلاحی سیاسیان هەیە، ئەو مەشروعی ئیسلاحی سیاسیە ئەساسی پەیوەندی ئەساسی پەیوەندیە لە نێوان لایەنەکانی ئۆپۆزیسیۆن یعنی مەشروعی مشتەرەک مەشروعی هاوبەشی نێوان لایەنەکانی ئۆپۆزیسیۆن ئەو مەشروعی ئیسلاحی سیاسیە یعنی ئەوەیە شتی مشتەرەک لە نێوان ئێمە و ئۆپۆزیسیۆن لە ماوەی ڕابردووشدا جگە لەو مەشروعە ئێمە لە ئاستی عێراق دوو مەشروعمان ئامادە کرد بۆ ینی جگە لە مەشروعی ئیسلاحی سیاسی مەشروعی ئیسلاحی سیاسی لە ئاستی عێراق و مەشروعی شتریشمان ئامادە کرد بە ناوی مەشروعی دروستکردنی دەستگایەکی دانوستاندنی نیشتیمانی لە ئاستی هەرێمی کوردستان یانی بۆ مفاوەزە لە نێوان هەرێمی کوردستان و لە نێوان بەغا ئێمە ینی جگە لەو مەشروعی ئیسلاحی سیاسیە ئەم دوانشمان ئیزافە کرد ئەم دوو مەشروعەش چووە سەر مەشروعەکانی تر بەڵام ئێمە دەبێ هەموو لایەک ئەو بزانین و ئێمە بۆ خۆشمان بە تاکیدەوە زانین کە ئێمە کە لایەنەکانی معارزە کۆن لەسەر مەشروعی ئیسلاحی سیاسی معنایەوە نییە جیاوازیان نییە ئێمە سێ حزبی سێ لایەنی سیاسی جیاوازین دیدی جیاوازمان هەیە بەرنامەی جیاوازمان هەیە بیر و بۆچوونی جیاوازمان هەیە بەڵام ئەوەی کە ئێمە ئێستا ئێمە یەخستووە ئەو مەشروعی ئیسلاحی سیاسیە بۆیە زۆر زۆر ممکنە ئەو حاڵەتانە لە جیاوازی لە نێوان لایەنێکی سیاسی مەسەن لە نێوان یەکگرتوو و نێوان کۆمەڵ و لە نێوان بزوتنەوەی گۆڕان. زۆر باشە کاک جەلال پرسێکی دیکە بۆ پێی جەنابت بەرپرسی یاخود ڕێکخەری ژووری پەیوەندیە سیاسەکانی بزوتنەوەی گۆڕانی پەیوەندی گۆڕان لەگەڵ لایەنەکانی دیکە لە چ ئاستێکدایە بە تایبەت هەردوو پارتی دەسەڵاتداری هەرێمی کوردستان؟ ئێمە پەیوەندی بزوتنەوەی گۆڕان و پەیوەندی با بڵێن بە تایبەتی و لایەنەکانی معارەزە لە چوارچێوەی ئەو مەشروعی ئیسلاحی سیاسی کە لە ماوەی ڕابردوو تەقدیممان کردووە بۆ پارتی و بۆ یەکێتی ینی ئەمەیە با بڵێن حەلقی وەسڵیان ئەوەیە خەتی نێوان ئێمە و لایەنەکانی دەسەڵات ئێمە لە ماوەی ڕابردوو بۆ سازدانی جەوێکی کەش و هەوایەکی تازەی سیاسی لە نێوان لایەنەکانی کوردستان بە تایبەتی کە گرژی و حاڵەتێکی نائاسایی هەبوو لە نێوان بزوتنەوەی گۆڕان و لە نێوان لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و لە نێوان لە نێوان بزوتنەوەی گۆڕان و لە نێوان یەکێتی و لە نێوان بزوتنەوەی گۆڕان و پارتی ئەوە بوو کۆبوونەوەیەک ساز کرا لە 24 مانگی نۆ لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و لە نێوان بزوتنەوەی گۆڕان لەوێ لەو کۆبوونەوەیە جارێکی تریش بزوتنەوەی گۆڕان تەئکیدی لەسەر ئەو مەشروعی ئیسلاحی سیاسی کردەوە و لە پێش هەمویانەوە لەوێ تەئکیدی لەسەر ئەو مەشروعی گێڕانەوەی دەستور و گۆڕینی سیستەمی سیاسی لە کوردستان لە سەرۆکاتی و پەرلەمانی لەوێ تاکید کرایەوە و هەر لەوێ تاکید لەسەرەوەش کرایەوە کە ئێمە دەبێ کارێکی وا بکەین ئەم مەشروعی ئیسلاحی سیاسی و مەسلەی دەستور بە شێوەیەکی تەوافق لەگەڵ لایەنەکانی تری کوردستانیش بە تایبەتی پارتی دیموکراتی کوردستانیش ئەم مەوزوعە باس بکەین. بەڵێ لە سەروبەندی ئەو کۆبوونەوەیەدا ئێوە ئەو کات لێدوانێکتان بۆ ڕۆژنامەی ڕووداو دا کە پرستان بە پارتی دیموکراتی کوردستان کردووە پێش ئەوەی ئەو ئەو سەردانە ئەنجام بدەن. حیکمەتی پرسکردن بە بە پارتی چییە لە لە سەردانکردنی یەکێتی نیشتیمانی کوردستاندا؟ ئێمە پرسمان نەکردووە، من دەمەوێت ئەوە ڕاست کەینەوە بۆ جەریدەی ڕووداویش، ئێمە پرسمان نەکردووە، ئێمە ئەوانمان ئاگادار کردەوە. ئەوانمان ئاگادار کردەوە وەکو چۆن لایەنەکانی تریش هەموو جار ئاگادارەکەینەوە. دەمانەوێت عیلاقاتی سیاسی لە کوردستان بە شەفاف شەفاف بێ. کەواتە لە کاتێکدا ڕوون و ئاشکرا بێ بۆ هەموو لایەک. زۆر باشە. ئێمە ئەوانمان ئاگادار کردەوە. کاک جەلال ئێوە هیچ پەیوەندییەکتان لەگەڵ پارتی دیموکراتی کوردستاندا نییە وەکو پەیوەندی ڕێکەوتننامەی ستراتیژی ئەوەی لە بەینی یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانا هەیە. حیکمەت چییە وەختێک گۆڕان پارتی ئاگادار ئەکاتەوە بۆ ئەوەی کە دەیانەوێت سەردانی یەکێتی نیشتیمانی کوردستان بکەن؟ ئەزانی تۆ ئەوان هەردوو لایەن دوو لایەنی دەسەڵاتن و شەریکن لە حکومڕانی لە کوردستان شەریکن لە زۆربەی زۆری موئەسساتەکان شەریکن لە بەغدا یانی شتی هاوبەشیان زۆرە پاشان ئێمە کە کاتی خۆی کە مشروعی ئیسلاحی سیاسیمان تەقدیم کرد لە شش پاکێجەکە تەقدیمی هەردوو لایەنمان کرد و هەردوو لایەن ئاگاداری ئەو مۆزوعانن و هەردوو لا ئەوان شەریکن ئەوان بەیەکەوە دیفاعیان لەو مشروعەکانی خۆیانە کرد لە ڕاوبیر و بۆچوونە خۆیانە کرد ئەوان بەیەکەوە لە حکومەتن بەیەکەوە لە پەرلەمانن بەیەکەوە لە هەموو دەسەڵاتەکان لێرە جا بۆیە حاڵەتێک هەیە لە ڕابردوو ینی بەهۆی ئەو بارە سیاسی کە هەیە لە ڕابردوو یان بووە لە ڕابردوو شێوەیەک لە بێ متمانەیی لە بێ بڕوایی لە نێوان لایەنەکانی تری کوردستانە دروست بووە ئەوەیە کە ئێمە وەکو بزوتنەوەی گۆڕان دەمانەوێ ئەو کەلتورە نێلین دەمانەوێ کەلتوری کەلتوری مکاشەفە لە نێوان لایەنە سیاسیەکان کەلتوری شەفافیەت لە نێوان لایەنە سیاسیەکانی کوردستان بچەسپێنین دروست بکەین بۆ ئەوەی لایەنێک کە ئێمە چوینە لای پارتی یەکێتی بە موئامەری نەزانێ و کە چوینە لای یەکتریش پارتی بە موئامەری قسەکە نەزانێ. ئەوەیە قسەکە ئەوەیە لە کاتێکدا ئێوە هیچ پەیوەندییەکتان نییە یانی مەبەستم پەیوەندی مەبەستم هیچ ڕێکەوتنێکتان نییە لەگەڵ پارتی دیموکراتی پەیوەندی کوردستانە ئەم پەیوەندیمان حاڵەتە هەبوو پەیوەندیمان هەبوو پەیوەندی نا ببورە مەبەستم ها. ڕێکەوتننامە بوو یانی ئەوەی ئێستا ئەم دۆخە بۆ یەکێتی ئاساییە ئەگەر بیانەوێ لەگەڵ بزوتنەوەی گۆڕانا کۆ ببنەوە لە حاڵەتێکا پرس بە پارتی دیموکراتی کوردستان بکەن حاڵەتێکی زۆر ئاساییە، لەبەرئەوەی ڕێکەوتننامەی ستراتیژی لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستاندا هەیە. بەڵام گۆڕان بۆ دەبێت پارتی ئاگادار بکاتەوە؟ یاخود پێچەوانەکەشی ئەگەر بێوێ سەردانی پارتی بکا چ زەرورە یەکێتی ئاگادار بێ لەم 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 سەردانی کردنە؟ بۆم شەرح کردی ئەوان مەشروعێکی هاوبەشی ئیسلاحی مەشروعێکی هاوبەشیان هەیە مەشروعی حوکمڕانی ئێمە مەشروعێکی ئیسلاحی سیاسی مەبەستت ڕێکەوتننامەی ستراتیژیە؟ بەڵێ ئێمە ئێمە وەکو ئۆپۆزسیۆن لە ماوەی پێش ئەوە ئێمە لە مفاوەزاتا بووین لەگەڵ ئەوان. ئێمە عیلاقەی ئێمە لەگەڵ پارتی عیلاقەی مفاوەزەیە لەسەر مەشروعی ئیسڵاحی سیاسی و عیلاقەی ئێمە لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستانیش هەر مفاوەزەیە لەسەر مەشروعی ئیسڵاحی سیاسی. بەڵێ. تۆ پێشتر باست لەوە کرد کە ئەم دەسەڵاتی ئێستەی هەرێمی کوردستان کە یەکێتی نیشتیمانی کوردستان و پارتی دیموکراتی کوردستانە نزیک دەبنەوە لە فەساد و لە دیکتاتۆریەت باشە چ زەرورە پرس بە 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 دەسەڵاتێک بکرێت کە ئامادەیی چاکسازی نەبێ وەکو خۆت ئاماژەت پێدا دیارە لە قەوسا مەبەستم قسەکەی تۆیە کە تۆ وات نیشان دا کە ئەوان ئامادەی چاکسازیان نییە و نزیک دەبنەوە لە فەساد و لە لە دیکتاتۆریەت چ زەرورەتێک هەیە بۆ ئەوەی ئێوە پرس بە دەسەڵاتێکی لەم جۆرە بکەن؟ ئەزانی چیە کاک ئێمە پرۆژەی بزوتنەوەی گۆڕان ئەلم قۆناغا بۆ کار و خەباتی خۆی ڕێگای خەباتی مەدەنی هەڵبژاردووە. ڕێگای هەڵبژاردن، ڕێگای پەرلەمان، ڕێگای ڕێگاکانی تری خەباتی مەدەنی، ڕێگاکانی تری جەماوەری، هەروەها لایەنەکانی تری معارەزەش. و ئێمە بۆم شەرح کردی لەوەی کە ئێمە ئەم قۆناغە بە مناسب ێزانین و زۆر بە واقعی ئەزانین بەو شێوەیە تێپەڕین کە ئێستا هەیە لەبەرەوەی ئەم وەزعی کە هەیە لە کوردستانە ینی هەم کوردستان لە حاڵتێکی سیاسی محدد و معەندایە و هەم ئێمە بەڕاستی لە کوردستانە باری جەماوەری بە تەقدیری ئێمە پێویستی بە کارکردنی زیاتر هەیە. بەڵێ قسەیەک هەبوو ئەو کات کە نیگەرانییەک هەبوو لەلایەن ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕانەوە لەسەر ئەو لێدوانەی ئێوە، تا چەند ئەوە ڕاست بوو؟ کام لێدوان؟ ئەو لێدوانەی کە بۆ ڕۆژنامەی ڕووداوتان دا و باستان لەوە کردبوو کە پارتیتان ئاگادار کردۆتەوە لە سەردانەکەتان بۆ لای یەکێتی. دەنگۆیەک هەبوو لەوەی کە نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان نیگەران بووە لەو لێدوانەی جەنابتان بۆ ڕۆژنامەی ڕووداو. قەت دڵنیا بە کاک نوشیروان قەت باسی شتی وای نەکردووە بەڵام من بۆ خۆم کە شتی وام بیست پەیوەندیم بە ڕووداوە کرد وتم ئەمە ئەگەر ئێوە ئەمەتان کرد بێتە پرس ئەوە غەڵەتە من ئێمە ئاماد ئێمە پرس پرسمان نەکردووە پرسیش بە کەس ناکەین تەنها ئاگادارکردنەوە بووە. زۆر باشە دەمەوێت لەسەر پەیوەندیەکانی ئێوە یەکێتی نیشتیمانی کوردستان بوەستین لە ئێستادا پەیوەندی ئێوە یەکێتی نیشتیمانی کوردستان چۆنە لەبەر ڕۆشنایی ئەو ئەو یەکتر بینینی جەلال تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان و نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان. باسم کرد ئێمە ئەو کۆبنەوەیە لە 24 مانگ 24 مانگی نۆ و ئەو کۆبنەوەیە لەو کۆبنەوەی تاکیید لەسەر هەر مەشروعی ئیسلاحی سیاسی کرایەوە و ئەو کۆبنەوەیە لەو کۆبوونەوەی ئەجاری ڕاگەیاندنێکی هاوبەش دەرکرا لە نێوان بزوتنەوەی گۆڕان و یەکێتی نیشتیمانی کوردستان کە تێیدا تاکید لەسەر گێڕانەوەی دەستور و هاوڕایی لەسەر لەسەر سیستەمی سیاسی پەرلەمانی بە تەوافق لە نێوان هەموو لایەنەکانی کوردستان بۆ بۆ دەرچوین بۆ ئەوەی کە بتوانن کار و بەرنامەکانی دوای ئەوە جێبەجێ بکەن لیژنەیەکی سیاسی ئەو لیژنەیەکی یاسایی دروست کرا بۆ ئەوەی کە متابعەی کار و بەرنامەکانی ئایندەکەەوە ئێستا هەردوو لایەنە هەردوو ئەو لیژنانە بە تەقدیری بە پێی مەعلوماتی من کۆبوونەوەیشان کردووە ئەگەر زیاتر نەبێ و لیژنەکەی تریش لە سەروبەندی دروست بوونایە. بەڵێ لە سەروبەندی جیابوونەوەی بزوتنەوەی گۆڕان لە یەکێتی نیشتیمانی کوردستاندا دەنگۆیەک هەبوو بۆی کە گۆڕان هەر یەکێتیە و لە ئێستادا بۆ کۆکردنەوەی دەنگە و دەیانەوێت ڕۆژێ لە ڕۆژان یەکێتی دواجار دەهێنێتەوە لای خۆ و دەبنەوە بە یەک هێزی سیاسی. ئەم لێکتر نزیکبوونەوەی ئێستا دەبینرێ لە بەینی گۆڕان و یەکێتیدا وا لێک دەدرێتەوە کە هاتنەدی ئەو قسەیە. ڕای ئێوە؟ جارێ بزووتنەوەی گۆڕان جیا نەبووەتەوە لە یەکێتی نیشتیمانی کوردستان. ئەمە نێکی غڵەتە بەڕاستی دروست نییە. دیارە مەبەستم ئەو ئەو چەند کەسایەتی ناو یەکێتیەیە کە بەڵێ جیابوونەوە دواجار گۆڕانیان پێکهێنا. جیان جیاش نەبوون و ئیستیقالیان تۆ یەکێکیت لە لە بەرپرسانی پێشووی ئێمە ئێمە جیا نەبووینەوە ئێمە جیا نەبووینەوە ئێمە ئیستیقالەماندا. بەڵێ هەم کاک نوشیروان هەم ئەو برادرانی تری مەکتەبی سیاسی سەرکردایەتیەکان کادرەکان هەموو ئەوانە ئێمە ئیستیقالەماندا لە یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕانمان سەر لە نوێ وەکو ڕێکخراوێکی سیاسی دروست کرد بەڕاستی جا بۆیە ئێمە ئێستا لە بزوتنەوەی گۆڕان بەرنمەیەکی واتە لێکتر نزیک بوونەوەی ئێستا هەیە لەوە نییە کە سەرکردایەتی گۆڕان و سەرکردایەتی یەکێتی هاو بۆچوونن یاخود بۆچوونیان نزیکە لە پرسە سیاسیەکانی ئێستای هەرێم و عێراقیشدا؟ ئێمە هەر وەکو وتم ئێمە دید و بیر و بۆچوونی تایبەتیمان هەیە، ئێمە مەشروعی سیاسی تایبەتی خۆمان هەیە، بەرنامەی سیاسی تایبەتی خۆمان هەیە، ئێمە لەگەڵ هەر لایەک کە شتی هاوبەشتی هاوبەشی نیشتیمانی نەتەوەیی مان هەبێ و کار و بەرنامەی مشتەرەکمان هەبێ ئێمە پێشوازی لێکەین لەگەڵ هەر لایەکەوە بێ ئێمە ڕێکخراوێکی سیاسی کۆمەڵایەتی مەدەنین کارەکەین بۆ ئەوەی کە لەم قۆناغا پرۆژەی ئیسلاحی سیاسی پێش بخەین ئیتر شتی مشتەرەک لەگەڵ هەر لایەک بێ ئێمە لەگەڵ هەر لایەکی نیشتیمانی بێ ئێمە پێشوازی لەکەین. بەڵێ دەوترێت کە یەکێتی نیشتیمانی کوردستان داوای نزیکبوونەوە دەکات لە گۆڕان بەڵام لە بەرامبەردا گۆڕان داوای زەمانەکە. بە ڕاشکاوی دەتوانی پێم بڵێی تا چەند گۆڕان متمانەی بە یەکێتی هەیە؟ ئەزانی چیە متمانە لە نێوان بە گشتی متمانە بە کار و کردەوە بە یەک هەڵوێستی بە یەکگرتنەوەی قسەکان و کردەوەکان بە یەک هەڵوێستی لەسەر مەسەلە نیشتیمانی و نەتەوەیەکان لەسەر مەسەلە چارەنووسسازەکان متمانە بۆ ئەگەڕێتەوە متمانە بەوە ئەگەڕێتەوە متمانە بۆش دروستە بێ بەڵێ. نەوشیروان مستەفا ڕێکخەری گشتی بزوتنەوەی گۆڕان و جەلال تاڵەبانی سکرتێری گشتی یەکێتی نیشتیمانی کوردستان دوو هاوڕێی کۆنی هاوخەباتن پێکەوە ئەگەر بکرێ بە ڕاشکاوی دەمێ بزانم لە ئێستادا متمانەی ئەم دوو سەرکردەیە چۆنە بە یەکتر ئەوەی کە کردم ئەو قسەی کە وتم پێشتر قسەیەکی گشتی قسەیەکی گشتی و نەڵێم کار و کردەوە یەک ڕایی، یەک هەڵوێستی لە مەسەلە نەتەوەیی و نیشتمانییەکان، لە مەسەلە چارەنووسسازەکان، دوایی یەکگرتنەوەی ئەوەی عەرەب پێی ئەڵێ فعل و قەول، قسەکردن و کردەوەکان، بە تەئکید ئەوە متمانە ئەگەڕێنێتەوە نێوان متمانە دروست دەکا و متمانەش ئەگەڕێنێتەوە نێوان نێوان هەموو ئەو تەرەفانی کە دابڕاون لە یەک لە بێ متمانەیی و لە نێوان ئەو ئەترافانەی کە کاریان نەکردووە ئەو شەر متمانە دروست بڵێ ئەم پرسیارانە لەوێوە دێ کە هەندێک دەڵێن نەوشیروان مستەفا متمانەی نییە بە بە یەکێتی و بە خودی تاڵەبانی بۆ نمونە زیاد لە مانگێکە کە ڕێکەوتنێکە بوو لە نێوان یەکێتی نیشتیمانی کوردستان و بزوتنەوەی گۆڕاندا لەسەر گەڕاندنەوەی پرۆژە دەستوری هەرێمی کوردستان بۆ پەرلەمان بەڵام تاوەکو ئێستا هەنگاوی عملی نابینرێ ئەم مەوزوعم بۆ باس کردی بەڕاستی ئێمە پرۆژەی ئێمە ڕێککەوتمان ئێمە ڕاگەیاندنێکی هاوبەشمان دەرکرد لەگەڵ بەشتی نیشتیمانی کوردستان و ئەو ڕاگەیاندنە هاوبەشە. ئەو خاڵی تێدا بوو پەیوەندی بە دەستور و مەشروعی دەستور و مەسلەی سیستەمی سیاسیەوە بوو و ئێمە لیژانی هینمان دروست کرد لیژانی پێویستمان دروست کرد بۆ کە ئەو لیژانانە وردەکارەکانی ئەم ڕاگەیان هاوبەشە کار لەسەرکەن بەڵام لە بەروی ئەم مۆزوعە مۆزوعێکی متشابکە مجموعێ مۆزوعێکە پەیوەندی بە هەموو لایەنە سیاسەکانەوە هەیە بەڵێ پەیوەندی بە پارتیەوە هەیە پەیوەندی بە لایەنەکانی تری معارەزەوە هەیە بۆیە پێویستە بۆ ئەو مەشروعی ئیسلاحی سیاسیە کە مەشروعێکی نیشتیمانیە هەموو ئەو لایەنانە بەشدار بن و هاریکار بن لەم مۆزوع واتە دواتر هەنگاوی عملی دەست پێکە خۆی دەبێ بگەن نەتیجەیەک بەڕاستی بەڵێ بەڵێ زۆر باشە ئێوە چوونە دەباشان بۆ دانیشتن لەگەڵ یەکێتی نیشتیمانی کوردستاندا بەڵام هەر لە ناو لایەنگرانی خۆتاندا لە ناو کادرانی خۆتاندا لە بزوتنەوەی گۆڕان گلەی ئەوە کرا کە تەنها چەند کەسایەتیەکی سیاسی دێرین لەو دانیشتنەدا بەشدار بوون و هەندێک لە گەنجەکان فەرامۆش کران. دەمەوێت ڕای جەنابت بزانم بەڵام وچانێک وەردەگرین و دوای وچانەکە وەڵامی ئەو پرسیارەم بەرەوە. ئازیزانی NRT وچانێک وەردەگرین و بەردەوام دەبین.